کە ئێرە مێوەندی بە بازارکردنی بەرووبوو مەکانی جوتیارانە درگا دەکاتەوە بۆ ئەوەی کە جوتیارەکانمان لە هەرێمی کوردستان لە هەر پارێزگایەک لە هەر گوندێک دەتوانن بەرهەمەکانی خۆمان بە کواللتێکی باش بنێرنە ئەم بازارە بۆ ساختکردنەوە لە هەمان کاتیشدا ئەمە پرۆژەیەەکە هێشتا بەشەکانی تری ماوەتەوە بێت کە ئەویش گرنگیدانە بە مەسلەی پاکەجین بە شێوازێکی مۆدێرن بۆ بەرووبوومە کشتتوکاڵیەکان و لە هەمان کاتیشدا دامەزراندنی کارگەی ئەلبان و بەرووبوومە شیرەمەنیەکان و لە هەمان کاتیشدا دامەزراندنی چەندین بەیتی شووشەیە کە ئینتاجی بەرووبوومەکانی بە پێی وەرزەکانی ساڵ لە هەرێمی کوردستاندا تێدا دەکرێت. لێرەشەوە دەمەوێت ئەوەتان پێڕابگەێنم. ئینشاءاللہ لە چەند مانگی داهاتوو بابەتی دامەزراندنی بەیتی شووشەیی لە هەرێمی کوردستاندا خۆناغێکی زۆر گەورە دەبڕێت. ئەویش بریتە لەکردنەوەی چەند بەیتێکی گەورەی شووشەیی لە پارێزگای هەولێر لە پارێزگای سلێمانی و لە پارێزگای دووهۆکی شنگاوی بۆ دەنێین بۆ ئەوەی کە ئێمە بتوانین لە هەموو وەرزەکانی ساڵدا بەرووبوومەکانی ناو بازاڕی خۆمان لە ناو خاچی خۆمان بەرهەمبێنین. من دڵنیام ئەم پرۆژانە سوودێکی گەورە بە جوتیارانی هەرێمی کوردستان دەگەێنن چونکە ئەم پرۆژانە دەبێتە هۆکاری ساختکردنەوەی بەرووبوومی جوتیاران ڕاستەوخۆ لە چێڵگەکەوە بۆ سەرخوانی ماڵەکانمان کە ئەمە دەبێتە هۆی ئەوەی کە هەم جوتیار ئەو کولفەیەی کە زۆر جار لە دەستی جوتیار دەچێتە ناو ئەلوەکان و لەوێشەوە بۆ بازار چەندین جار ئەو کەسانەی کە بەرهەمەکە ساخ دەکەنەوە قازانز دەکەن وەک لەوەی کە جوتیارێک لە ناو چێڵگەکەی خۆیدا قازانچکە. بەڵام ئەگەر ڕاستەوخۆ ئەم پرۆژانە پەیوەندی مباشریان لەگەڵ جوتیارەکان هەبێ لە گوند و لادێهاکاندا هەبێ ئەو کاتە قازانجەکە ڕاستەوخۆ دەچێتە جیفانی جوتیارەکەەوە و ئەم بازارە دەبێتە بازاری ساختکردنەوەی بەرووبوومەکانیان ڕاستەوخۆ بەبێ ئەوەی هیچ نێوەندێکی تر ببینێ.